نوروز بو ئاگرێ چی وهای خستە جەرگەوە لاوان بە عشق چون بەرەو پیری مەرگەوە. گەیشتنی نەورۆز سەرساڵی نوێی کوردی پیرۆزبای عەرز دەکەم لە هەموو ئێوەی خۆشەویست لەلایەن تیمی ئاواتودەیەوە. نەورۆزی بڕیار لە هەمووتان پیرۆز بێت. ساڵی 1997 ساڵی رابردوو گەلەکەمان هەوراز و نیشێوی زۆری بڕی. کۆماری ئیسلامی کە هەوڵێکی زۆری دابوو ڕۆژهەڵاتی کوردستان بکەوێتە حاشیە و پەراوێزەوە، نەیتوانی بە ئاکام بگات. لاوەکان هاتنەوە مەیدان. ڕۆژهەڵاتی کوردستان بووە بە مەوزوع و بە مەسەلە و بە هەواڵ. لە ساڵی نوێدا هەوڵی ئێمە ئەوەیەکە بە هەموو توانامانەوە تێدەکۆشین بڵێسەی ئاگری خەبات لە ڕۆژهەڵاتی کوردستاندا، لە سەرانسەری ڕۆژهەڵاتی کوردستاندا و تەنانەت زیاتریش لە هەر جێیەک لە سەرانسەری ئێراندا کە کوردێکی لێبێ گردار بێت و دابژیرسێت. سفرەی بەشێکی زۆر لەگەلەکەمان بەتاڵتر بوو لە ساڵان و هیچ ئاسۆیەکی ڕوونیش بۆ ئەوە بەدی ناکرێت کە تا کۆماری ئیسلامی مابێت وەزعی گەلەکەمان باشتر بێت. لە ساڵی نوێدا زەخت و فشار بۆ سەر کۆماری ئیسلامی زیاتر دەبێت و بەداخەوە ڕەنگە وەزعی گشتی ئابووری و ماڵی گەلەکەمان خراپتر بێت. هەر بۆیەش دەبێت هەوڵ بدەین بۆ ئاڵوگۆڕ، دەبێت لە بێتەفاوەتی بێنە دەری. هەوڵ دەدەین لە ساڵی نوێدا گەلەکەمان چەندی بکرێ بڕیار بدات بۆ هەوڵدان بۆ بەدەستەوە گرتنی چارەنووسی خۆی، بۆ پێکهێنانی ئاڵوگۆڕ لە سەرانسەری ئێراندا. لەبەر ئەوەی ئاڵوگۆڕێک لە سەرانسەری ئێراندا نەبێت، لە ڕۆژهەڵاتیشدا هیچ ئاڵوگۆڕێک نابێت. لە ساڵی نوێدا گەلەکەمان پێویستە زیاتر لە هەر کاتێک تێکەڵ بەو ڕەوتی ئاڵوگۆڕە بێت کە قەرارە ڕوو بدات. و ئێمە هاوکات لەگەڵ ئەوەکە هەوڵ دەدەین یەکگرتوویەک لە سەرانسەری ئێران بۆ پێکهێنانی ئاڵوگۆڕ و رووخانی کۆماری ئیسلامی پێک بێنین، غافڵ نەبین لە ڕۆژهەڵات، بەرنامەدانێن، خۆمان ئامادە بکەین بۆ کاتێک کە ئەگەری ئاڵوگۆڕێک هاتە پێش، ئێمە ئەو دەستکەوتانێک کە گەلەکەمان چاوەڕوانیەتی و دەست بێنین. لە ساڵی نوێدا هەوڵ بدەین بیر و باوەڕی نیشتیمان پەروەری بەهێز بکەین. ڕۆڵەکانمان بە بیر و باوەڕی نیشتیمان پەروەرانە بار بێنین و پێیان بڵین کە ئەگەر ئەرچی خۆیان بە چاچی بەجێ نەگەێنن، ڕەنگە ئەوانی شیر دەستە بن. لاوانی ئێمە پێویستە تێکەڵ بە ڕەوتی خەبات لە ڕۆژهەڵاتی کوردستان بن. ساڵی نوێ ساڵێکی چارەنووسسازە بۆ گەلەکەمان و تێکۆشەرانی کورت لە هەر شوێنێک لە ڕۆژهەڵات پێویستە ئەوە بزانن کە بە یەکگرتوویی بە بەرنامەی هاوبەش دەتوانین لە پێناو وەدی هێرانی ئامانجەکانی گەلەکەماندا هەوڵ بدەین، هەوڵی سەرکەوتوانە بدەین و سەرکەوتووش بین. ئاسۆی سەرکەوتن لە چاو چەند ساڵی ڕابردوو لە هەر کاتێک ڕوونترە و شک مەکەن کە ئاڵوگۆڕی زۆر گرنگ بەڕێوەیە. تەنیا دەبێ خۆمانی بۆ ئامادە بکەین. خوشک و برایانی خۆشەویستم، ئێمە وەک تیمی ئاواتودەی وەک خزمەتکاری خۆتان دەنگی گەلەکەمان دەمێنینەوە لە ساڵی داهاتوودا. سپاسی هەمووتان دەکەین کە زۆر جار بەرەو پیلی بانگەوازەکانی ئێمەوە هاتن، زۆر جار هەواڵەکانی ئێمەتان بڵاو کردەوە و هەوڵتاندا بۆ ئەو فکر و بیرە هاوبەشەی کە هەمومان هەمانە بۆ وەدی هاتنی ئامانجەکانی گەلەکەمان. لە ساڵی نوێدا ئەو هەوڵانە زۆرتر نەکەین و هەوڵ بدەین کە هەرچی زیاتر هاوڕێیان، دۆستان، خزم و کەسوکاری خۆمان بەو قەناعەتە بگەینین کە لە بێتەفاوەتی و لە بێهەڵوێستی بیان هێنینە دەرێ و هەموویان بڕیار بدەن. نەورۆزی بڕیارە، بڕیار لە چارەنووسی خۆمان، جارێک و بۆ هەمیشە ڕزگارمان بێت، جارێک و بۆ هەمیشە گەلەکەمان بەو مافانە بگەن کە ڕەنگە زیاتر لە سەد ساڵە لە سەدەیە کە هەوڵی بۆ دەدا و بەداخەوە پێی نەگەیشتووە. ئەویش بە دووپات نەکردنەوەی هەڵەکانی ڕابردوومان. هەوڵ دەدەین لە ساڵی نوێدا
درس و تجربه ورگرین لحالکانی رابردو من و به هوای چی زور بگرو تین چی یک جار زور هنگاو بنین برو سرکوتن نوروزی بریار پیروز الهموتان لگلکمان للاوان لجنان لپیش مرگکان لگریلا لهمو گلی شور جری کرد سرکوتو من.